بەڵێزان لەگەڵتان بەردەوامین لە ئێستادا کە لە جیهانێکداین کە هەمووی هەوڵی مۆدێرنکردن و گۆڕانکارییەکان ئەدات لە شاری سلێمانی بە شانازییەوە لە هەوڵی پاراستنی میراتی کەلەپوور و کەلتووری خۆیایەتی لە ئێستادا پرۆژەیەک بە ناوی دەرگاکانی شار لە کارگەی کەلتووری شاری سلێمانی کارگەی جگەرەی کۆن کراوەتەوە کە پرۆژەیەکە بۆ پاراستنی میراتی کەلەپوور و کەلتووری کوردی و ناساندنی ئەو کەلەپوور و پێداویستیانەی کە لە کۆندا هەبوون و لە ئێستادا بە نەوەی نوێ ئەناسێنرێن کە هەندێک دەرگا و هەندێک پەنجەرەیە کە لە ماڵەکانی هەموومانە کە زۆرینەمان یادگاریمان لەگەڵ ئەم دەرگا و پەنجەرەیانە هەیە و لە ئێستادا هونەرمەندێک لامان میوان و گفتوگۆ لەگەڵ ئەم پرۆژە هونەریایەکەین. خاتوو سۆزە حەمە ساڵح هونەرمەند سڵاوت لێبێ و بەخێر بێیت. زۆر بەخێر بێی خاتوو سۆزە سەرچاوان. خاتوو سۆزە باسێکی پرۆژەکەمان بۆ بکەی، پرۆژەیەکی هونەری ئاوا گرنگ کە بە شانازییەوە خەڵکێکی زۆر سەردانی شوێنەکەی کرد و و کارە هونەرییەکانیان بینی، چۆن بوو بیرتان لەوە کردەوە ئەم پرۆژەیە بەرهەم بێنن؟ بەڵێ ئێمە خۆمان چوار هونەرمەندی شێوەکارین هەر لە ناو ستۆدیۆی سیرامیکا لەوێ کارەکەین. بیرمان لەوە کردەوە کە یادی 240 ساڵەی شاری سلێمانی بوو ئەو کاتە دەستمان پێکرد ئیشەکە بەس فریا نەکەوتین تەواوی کەین یانی لەو کاتە ویستمان کەواتە بۆ یادی سلێمانی ئێوە بیرۆکەکەتان هەبوو؟ بەڵێ بۆ یادی سلێمانی و بەس یانی وا کردوومانە بمێنێتەوە هەتا هێنا یانی بۆ شێوەیەکی سابتە لەبەرەوە ئیتر کە دوا کەوت 40 دەرگایە گوتمان 240 ساڵەیە بە 40 دەرگامان کردەوە تەبعەن زۆر بوو زۆری خایاند. کاتێکی زۆری بردە سەر تا جاری وابوو شەو ئەماینەوە لەناو کارگا ئیشەکەمان تەواو کرد ئیتر ئەو کاتێک کە بیرمان لەوە کردەوە بێین چی بکەین بۆ یادی سلێمانی ڕێککەوتین لەسەر ئەوەی کە دەرگاکان دەرگا کۆنەکان بە شێوازێکی وەکو جاران بیکەین طبق الأصل مەسەلەن ڕێک ئەو دەرگایانە نییە کە بڵێم بەس یانی بە شێوەیەکی هونەری کردومانەتەوە لەسەر ئەو شێوازە دروستتان کردووەتەوە کە لە هەندێک لە ماڵەکان ئێستاش بوونی ماوە. دیارە بەس یانی ئیتر هەر ئەوە لە تواناکە بۆ کە کردوومانە. گەڕەکی شێخان و گەڕەکی مەڵکەنی و ئەوانە ئەو خانوانەی کە ماونەتەوە ئێستاش ئەو دەرگایانە هەر بوونی ماوە. بوونی ماوە تەقریبەن بەڵێ ڕۆڵە بەس ئێمە لە پێشا بیریشمان کردەوە وتمان ئەچین یەکێ لە گەڕەکەکانی شار دایەنێین دوای وتمان ئەگەر ئەمە بە سابتی داینێین ئەبێتە هۆی زوو لەناوبردنی لەوانەیە خەڵک نەبێ کەس بتوانێ بیپارێزێ ئەو شتە لەویا هەر لە ناو کارگە شاین کارگە خۆی شوێنێکە کەلتوریە بەڕاستی ئەوە شوێنێکی کەلتوری بۆ بە جێگایەک کە هەموو هونەرمەندانی لە خۆ گرتووە و ئەو کەسانەی کە شتی باش هێننە بەرهەم وتمان لێرە دایبنێینەوە لەوانەیە خەڵکێکی زۆر زیاتر بیبینێت و دەستتان خۆش بە پرۆژەیەکی زۆر جوانە بەڵام ڕەنگە بڵاوکردنەوەی هەر پرۆژەیەک، بەڕێوەچوونی هەر پرۆژەیەک ئامانجێکی لە پشتەوە بێ، ئێوە ئامانجتان چی بوو لەوەی کە پرۆژەی دەرگاکانی شار بە ئەنجام بگەیەنن؟ ئەوەی ئامانجەکەی ئێمە ئەوە بوو کە ئەو دەرگایانە بەڕاستی وردە وردە لەناوەچێ، هەم چۆن ئەڵێیت نەوەی داهاتوومان بۆی ئاشنا بێت بەو کەلتوورەی خۆمانەوە، کەلتوورەکەمان بپارێزین و ئەو شتانە تازە بکەینەوە نەک هەر دەرگا پرۆژەی تریش یانی بیری لێکەیتەوە کە تۆ ئەو کەلتورە هەر بمێنێتەوە لەبەر چاوی ئەو کەسانە و ئەو نەوانەی کە یەنە داهاتوو یەنە پێشەوە ئەو شتانە ببینن هەم پرسیاری لەسەرەکەن و هەم زۆر شتی کە لەوانەیە لێی وەرگرن پێشتر کە نەیانبیستەوە نەیانزانیوە. بێگومان دەستت خۆش بێت. لە ڕووی گەشتیاریەوە تا چەند خزمەت ئەکات ئەم پڕۆژە هونەریانە، ئەم پڕۆژە گرنگانە؟ وەکو پرۆژەکە بەڕاستی ئەوەی کە بێتە زۆر بڵێین کە یەت سەردانی کارگەی کەلتوریەکە ئەو پرۆژانەش کە ببینن ئێستا بۆ نمونە دوێنێ کە میوان هاتۆتە ئەوێ یەکسەر هاتوونەتە لای ئێمە و یانی دەستخۆشیان کردەوە پرۆژەکە زۆر بەلایانەوە گرنگ بووە. ئەمەش دیمەنی پرۆژەکەیە و شوێنی پرۆژەکەیە کە بینیمان. 40 دەرگا لەسەر شێوازی کۆن دروست کراوەتەوە. باشە سوودتان لە چی وەرگرت خاتوو سۆزە بۆ ئەوەی کە. هەر لە دەرگا کۆنەکان بەدواداچونمان کرد و بەڕاستی گەڕاین ئەو دەرگایانە سەیری کەین هەم لە لە بڵێین لە تۆڕە کۆمەڵایەتیەکان بێ یان لە ناو گەڕەکەکانا بێ گەڕاین سەیری دەرگاکانمان کردو بۆی زیاتر لەسەر ئەو شێوازە دروستی کەینەوە. باشە ئەم پڕۆژەیە وتت بەردەوامی بێ واتە گەر هاوڵاتیان حەز بەوە بکەن بچن لە نزیکەوە سەردانی ئەم پڕۆژەیە بکەن ڕۆژانە توان سەردانی کارگەی ڕۆژانە هەچ کاتێ بێ توانن بچن سەردانی کەن و شتێکی واشمان کرد لەگەڵ ئەوەشا بڵێین چەند دەرگایەکی تیایە دەرگاکان ئەکرێتەوە کە ئەکرێتەوە لە ناوێوە شتێکی بڵێین چۆن ئەڵێی. ئەوەنێ مفاجەئەیەکە بۆ کەسەکە نووسراوێکی تیایە بەڵێ نووسراوێکی تیا هەیە توانرێت بخوێنرێتەوە هەم هەر دەربارەی دەرگایە. دەستت خۆش بێت باشە تا چەند لای ئێمە گرنگی بە هێشتنەوە و مانەوە یا بە زیندوو هێشتنەوەی ئەم کەلەپوور و میراتیانە ئەدرێت؟ وەڵای تا ڕادەیەک زۆر بڵێین ئیهتیمامی پێی دێ بەس زووتر ئەبوایە زووتر یانی ئینشاڵڵا زووتر فریای بازە شوێنێ بکەوتنایە لەناو نەچوایە. سۆزە خان لە وڵاتانی دەرەوە ئەگەر بۆ منە هەر وڵاتێک ببینیت کە گەڕەکێک هەر لەسەر شێوازەکەی جاران ماوەتەوە بۆ منە ئێمە گەڕەکی مەڵکەنیمان هەیە گەڕەکی شێخانمان هەیە حاجی حانمان هەیە چەندین گەڕەکمان هەیە کە ئەکرا ئەم گەڕەکانە بەو جۆرە بمێنەوە. زۆربەی زۆری کراوە بە پارکی سەیارە یان بەو شوێنانە یانی چۆن ئەڵێی بمایەتەوانێ بە شێوەیەکی وەکو وا کەلتوریەکەی خۆمان بهێشتایەتەوە وەکو مۆزەخانەیەکی لاو بەڕاستی لە گەشتیاری تۆ گەشتیاری زیاکە کە کەلتورت مایەوە و زیندوو کردەوە و بمێنێتەوە کە گەشتیاریش زیا بوو هاتە ناو بڵێین هەرێمەکەتەوە ئەو کاتە باری ئابووریشت فەرقەکات لەگەڵا. باشە خاتوو سۆزە بەڕای بەڕێزتان بۆ نمونە ئەنجامدانی هەر کارێکی هونەری ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ گەیاندنی ئەو پەیامەی کە ئەتانەوێ بیگەیەنن؟ وەڵا هەموو کارێکی هونەری پەیامێکی خۆی لە دواوەیە بڵێین لە پشتە کە بێت ئەوە بگەیەنێت بەڵام ئەمەی کە ئێمە هەستەکەم یانی زۆر کەس ئەوەی کە لەویا بووە زۆر پێی بەڕاستی زۆر پێی جوان بووە پەیامەکەی خۆشی تەقریبەن گەیانوێتە لەوانەیە نیسبەتێکی نەگەیشتۆتە ڕادەیەکی ئەوەنە زۆر چونکە هەمووی دوو ڕۆژە ئیشەکەمان داناوە. زۆر باشە لەشتان ساغ بێ بەهیوای بەردەوامیتان لەم کارە جوانانە. شێوازی دروستکردنی دەرگاکان چۆن لەسەر چ بنەمایەک دروستتان کردۆتەوە ئەو مێتریاڵ و بابەتانی کە بەکارتان هێناوە چیە؟ بەڵێ ئەو ئێمە کە هاتین ئیشەکەشمان کرد هەر هاتین دارو تەختەکانی ناو کارگەی کەلتوریمان بەکارهێنا وەکو recycling ێک ئەوانە کە هەر لە یانی ئیسفادەی لێ نەکراوە ئێمە هاتین ئەوانەمان بەکارهێنایەوە کردمان بە ئیشەکە تەبعەن دەرگاکان لە نزیکەی تایەتی مەترێکە تایەتی 70 سانتیم یانی دەرگای زۆر گەورە نییە بڵێم ئەگەر تاک گەورە بیکەیت لەوانەیە بتوانیت دە دەرگایە شتێکی وەها بکەیت بەڵام ئەمە بۆی زیاتر سیمایەکی هونەریش ببەخشێ و هەم گەڕانەوەی کەلتورەکەش. باشە کاتتان چەند پێویست بوو بۆ ئەوەی کە ئەم پڕۆژەیە تەواو بکەن؟ لە مانگی یانزەوە خەریکین، لە سەرەتای یانزەوە خەریکین. بەڵێ تازە تەبعەن ناڵێم زۆری پێچوو ئیشی ویست یەکێکیش لە هونەرمەندەکان مەسەن دەستی برینار بوو زۆر بەڕاستی. باشە ئێوە چاوەڕێتان ئەکرد بۆ 14 یانزە بۆ یادی سلێمانی ئەم پڕۆژەیە بڵاو بکەنەوە؟ یانی وا چاوەڕوان ئەکرا لە ماوەی ئەو چەند ڕۆژە کەمەیە لە مانگی یانزە دەستتان پێ کردووە؟ یەکی یانزەوە دەستمان پێ کرد بە حساب بە دوو هەفتە وتمان هەر تەواو بێت بە زۆری خایاند چونکە تاوەکو وردەکاری زۆری بەڵێ وردەکاریەکی زۆری چونکە ئێمە دار و تەختە کۆنەکان بوو ئەوانەمان هەڵەوەشانەوە و خەریکی بوون ئەمان بڕی و ئینجا جاری کە سەر لە نوێ دەرگاکە دروست دەکەیتەوە زۆری پێ چوو. باشە سۆزە خان هیچ کام لە دەرگاکان کە لە کۆندا بەکار هاتووە و ئێستا ئێوە دروست کردنەوەیکتان بۆ دەرگاکان کردووە هیچ تایبەتمەندیەکی هەیە کە جیاواز بێت ئەو کاتە بەکار هێنرابێ و ئێستا بەو جۆرە نەبێت؟ خۆی دەرگاکان کۆن تایبەتمەندیەکی ئەوەی هەبوو کە بڵێین بە دار و تەختەیەکی پتەو دروست بکرێت وەکو داری گوێز، داری بەڕوو کە ئەوانە بە قوەت بوون کاتی خۆیان. پاشان وردە وردە بەشی کانزایی شتی کانزایی خراوەتە ناو دەرگاکەوە بەکارهێناوە وەکو ئەو شتی سروشتی گەڵا و گوڵ و شتی وان پێ دروست کردووە. دوای ئەوە وردە وردە ڕەن ڕەنی پیرۆزەیی زاڵ بوو بەڵێ ئەو جوانیەی کە لەو دەرگایانە بەکار هاتووە ئێستا بوونی نەماوە بەداخەوە. بەڵێ فعلا ئەوانە هەمووی وردە وردە کە پەرەی سەنۆ هاتۆتە ناو هینەکە و ئینجا دەرگاکان دەقولبابیان پێ وتووە دەسکی هەبووە دەسکەکانیش جیاواز بووە کاتی خۆی بڵێین دەسکی نێر و مێ جیا بووە. بڵێن کە لە دەرگایان ناوە لە مێکە زانیویانە کە کەواتە بە دەنگی دەرگاکەی ئەو زانی کە دەرگاکە زانیویانە کە ئەمە ژنێکە هاتووە یان پیاوێکە هاتبێ بۆ ماڵەکە. جوانە دەستت خۆش بێت. کاک ئاری بگەڕێینەوە لای بەڕێزت. بەخێر بێن. هونەر بە گشتی تا چەند خزمەت ئەکات؟ بەم جۆرە ئێستا چوار هونەرمەندی بەڕێز هاتوون ئەم پڕۆژەیەیان دروست کردووەتەوە تا چەند گرنگە ئەم شتانە لە ڕووی گەشتیارییەوە بە گشتی زیندوو هێشتنەوەی میرات و کەلەپووری کوردی؟ بەڕاستی گوێم لە قسەکانی بوو هەم پڕۆژەکەشم بینی بەڕاستی زۆر زۆر گرنگە هەم پڕۆژەی هونەری هەم ئەگەر پڕۆژەی هونەری بکرێ بە گەشتیاری هەم با بڵێین هەم لە ڕووی وەک خۆت وتت گەشتیاریەوە زۆر زۆر زەڕوورە هەم ئەوەش هەم بەشێکە لە هونەر بەڵام بەو شێوازەی کام باسی کرد بە شێوازێکی هونەری کولتووری جوان کە بۆ نموونە هەم پاراستنی کولتووری با بڵێین کوردی هەم پاراستنی کولتووری با بڵێین ئەو شوێنەیە. یان ئەو شارەیە. بەڕاستی ئەو پڕۆژانە زۆر گرنگن و دەستخۆشیان لێ ئەکەم و لەشیان ساغ بێت. سپاس. تۆ یادگاری لەگەڵ ئەم دەرگایانە هەیە؟ دەرگای ئەوەی کە ئەڵێ تەقول بابت داوا کردووە؟ تەقول باب ماڵ و خوشکەم ئێستا هەیانە بەڵام ئاسنە نازانم کۆن ئاسن بووە بەڵێ چی بوو؟ کانزایان لەگەڵە بەکار بەڵێ بەڵێ هێناوە بەڵێ. بۆ ئەو ئێستا ماڵ گۆڕانکاریانە دەکی خوشکەکەم ئەم ئاسن هەیانە بووە بەڵێ بەڵێ؟ بەڵام بڵێن لەسەر مۆدێلی تازەیە وەکە بەڵێ. ئەو شتە کۆنە کولتووریە نییە. نا نا هەر پێشتر خۆت تەقول پێشتر بابە کردووە و لە دەرگاکە بەیت و بەڵێ ڕاکرد. بە ئەزانم مناڵی. مەبەستت چییە نا من لە هی ئەو سەردەمە نیم تا تەق تەقەمم لە دەرگا بەڵێ ئا بەس ئەوە بە بۆ نا ئەو ئەوم ڕێزی نەبوو. کردووی مناڵی کە لە دەرگای ئاوە ڕاستەکەی. ڕاکردووە. سۆزەخان زۆر خۆی مناڵە کردوویەتی وایە؟ نا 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 من نا خۆم لە دەرگایان نەکردووە. یاوین و ڕایان کردووە ئەخۆ ئەگینا لە من دەرگای خۆم کەس نا نایەوە. وەڵڵاهی حەزم لەوە نەبووە. ڕەوەندەی تۆ ئەو پرسیارە لە ناخۆش. کاک ئارە ئایا وەڵام کردووە. خۆت کردووە. کرد. وەڵام منیش کردوومە. من گەڕەکی ما لە گەڕەکی شێخان ماڵی باپیرم لە گەڕەکی ڕاست. شێخان بوون بەڵێ. بەڵێ زۆر جار ئەومان کردووە و ڕاشمان کردووە و زۆر خۆشیش بوو تەنانەت بۆ ئەو کاتە هەمووی چێژمان لێ کردووە، بینی. هەمووی ئەو هەمووی هینەشە لەگەڵ جەماعەتا بووم کردوویانە بەس خۆم لێم فرا نەکەوتووم. زۆر جار میوە شداوە شۆڕ بۆتەوە حەزم کردووە میوەیەک ڕاکێشم بەڵام ئەو تەقول بابەم نەکردوو لە میوە شت لێکەیتەوە ها کە یەتەم دیوە ئەڵێنەوەی کە دیەتە بەشی کۆڵانەکە و بەشی خەڵکە ئەمەیان بەشی خۆیانە. باشە چەند ئەحسان. چەنە میوە؟ گیان؟ کیلۆیەکە نە من لێ نەکردی؟ نا نەوەڵا. یەک دە. لێ کەم. پرتەقاڵێک ئەگەر هاتبێتەم دیوە. من هەر لە مناڵیەوە حەزم لە لیمۆ بووە هەرچەنە میوە بە لە وەکو میوە حسابی بۆ ناکرێ هەر لەسەر و میوە بەسەراتێکی خۆشی کورد لەگەڵ هاوڕێکم لە ئیتالیا بووین شوێنێک بوو ڤانتیمیلیای پێڵێن بەڕاستی سروشتێکی زۆر جوانی بوو شاخ و داغ و ماڵێک لیمۆکانیان شۆڕ بوو بۆ نە جوان بووی ئەمەش جادەکەیە بەڵام کەوتی دارە خوارەوە پارچەت نامە دارێکی زۆر زۆر بەرز بوو تروتم وەڵی حەزم لەو لیمۆیە لێی نەکەمەوە بەڕاستی ئێرە بە جێناڵە تری بابە لیمۆی چیوە و شتانە تروتم تۆ قاچم بگراوە شۆڕم کەرەوە دوو لیمۆوان خوارد لەوێ هەمیشە باسێکم ئێستەش یانی تامەکەی تام و بۆنەکەی لەبیرم ناچێ نازانم بۆچی لیمۆی ئێستە بەو شێوە نییە. لەوانەیە گەر خۆت ئاوا بە کیلۆ بوکڕیایە ئەو تام و لەزەتی هەر نەبوایە. زۆر زۆر خۆش بوو زۆر بڕوا بکە یانی بۆن تام ئیتر نازانم جیاوازیەکەی چی بوو. کاک ئاری باست لە وڵاتی ئیتاڵیا کرد بەڕێزت سەردانت کردووە بینیوتە بەڵێ. تا چەند گرنگی بە هێشتنەوەی ئەو کەلەپووری خۆیان هەیە لە گەڕەکە زۆر. گەڕەکە کۆنەکانی خۆیانە هەر بەو جۆرە ماوەتەوە بەڵێ دەستکاری بەڵێ. نەکراوە. هەم ئیتالیا وایە هەم با بڵێین فەڕەنساش وایە هەم بەڕیتانیا ئەسڵەن کەس ناتوانێت جگە لە ناوەی خانوەکە بۆت نییە دەستکاری دەرەوە بکەی بەڵام لە ڕاستیا ئیتالیا نازانم گەر هەتا نەیبینی وەسف ناکرێ وەک تۆڵی ئەوەی کە ماوەتەوە هەمووی هەستەکەی کە لەگەڵ بۆ نمونە ساڵەکانی کۆن و ئێستا هەر هەمان شتە بەڵام بە شێوازێکی جوانتر ئەوان گرنگی بە شتەکانی کەیەن بەڵام ئەو کولتورەیان پاراستوە بۆ نمونە ڕەسمێکە بینیت ئەوان کولتوری خۆیان بەو شێوە ئەپارێزن هەستەکەی یەکسەر کەسێکی تاڵی بێ دەڵێ وڵاتەکەی منە بۆ نمونە فەڕەنسیەکە هەر بە ڕەسماڵەوە لەبەری ئەوانەزان کولتوری خۆیان پاراستووە زۆر جارێ ماڵین با بڵین شارەکانی کوردستان هەم بەڕاستی ها خەڵک گلەیەوە کە ئەڵێت ئەوەی بە تایبەتی لە دەرەوەیەتەوە ئەڵێ بەڕاستی ناخۆش بووە نەک بڵێ خۆش بووە لەبەرەوەی بینا دروستکردن و با بڵین کۆمەڵە شت بەڕاستیەوە بڵین زیاتر با بڵین کولتور لە ناوە باوەگەوەی جوانی کات ئەگەر بکرێ بە شێوازێکی با بڵین کوردانە ئێمەش کولتورێکمان هەبێ قەیچێکە جوانترە. ڕاستە دەست خۆش بێ خاتوو سۆزە با بێینەوە لای بەڕێزت وەکو کۆتا پرسیاری من باسێکی ئەومان بۆ بکە ئەم جۆرە پڕۆژانە ڕاگەیاندنی ئەم پڕۆژانە بوونی ئەم جۆرە کارە هونەریانە ئەمانە تا چەند هاوکار و گرنگە بۆ ئەوەی کە نەوەی ئێستا بزانن لە ساڵانی ڕابردووە ئێمە خاوەنی چ کلتورێکی جوان بووین چ بابەتێک تایبەت بووە بە نەتەوە و کلتورەکەی خۆمان، ئەمانە تا چەند هەوڵێکی گرنگە بۆم بابەتە؟ بە تاکید نەوەی داهاتوو کە یەتە پێشەوە لە ئەم شتانە چونکە زۆر زۆربەی زۆری لە ناو براوە و نەماوە نازانێت بەڕاستی تا ڕادەیەک ئاشنا نییە بەو شتانە کە هەبووە پێشتر یانی هەر بیستوێتی کەوا هەبووە بەڵام ئەگەر ئێمە بێین بە شێوەیەکی هونەریانە وەکو خۆی نا بڵێین وەکو خۆی دایەنیتەوە بەس تۆی ئاوا بە شێوەیەکی هونەری زیاتر سەرنج ڕاکێشێت و زیاتر بڵێین پرسیاری لەسەر دروست دەبێت و خەڵکەکانی زیاتر یەن ئەپرسنەوە مەسەن زۆربەی هاتۆ. چۆن ئەم دەرگانە چۆنی بۆ یانی زۆر شت کە پرسیاریان کردو وەڵامان ناونەتەوە بڵێین ئەڵێ قەت نەمان بیستوە تازە بووە بۆیان. بەڵێ تازە بوو یانی شتێکی نوێ بۆ بەلایانەوانێ بەڵێ. دەستان خۆش بێ بەهیوای بەردەوامیتان ماندوو نەبی خاتوو سۆز دەستان خۆش بێ. دەستان ساغ و سەرکەوتوو بن. کاک ئاری دوا پەیامی بەڕێزت و دواتر بچینە کۆتا بەرهەم. سوپاس بۆ دووبارە سوپاس بۆ کورساتی ئازیز بۆ ئەم دەرفەتە سوپاس بۆ تۆ خاتوو لانە سوپاس بۆ کاک پشتیوان کە ئەرکی لەگەڵا کێشاین و سوپاس بۆ تەواوی ستافی کورسات ئەوانەی لەگەڵمان ماندوو بوون بەبێ جیاوازی هیوادارین توانی بێتمان چەند بەرهەمێکی جوان پێشکەش بکەین و بەدڵی هەموو لایەک بووبێت و دووبارە سوپاس بۆ هەموو شتێک. دەستت خۆش بێت دووبارە کاک ئاری سوپاس بۆ ئەمڕۆ پرۆگرامی ڕۆژێکی نوێ زۆر تایبەتتر و جوانتر کرد بە دەنگەکانی سوپاس ماندوومان کردی سوپاس بۆ تۆ. خۆشحاڵ بووم. دەست و پەنجەی ئێوەش خۆش بێ برادەران. دەستی ئێوەش خۆش بێ هاوڕێیان. زۆر زۆر سوپاس بۆ کاک داستان، کاک سەنگەر، کاک ڕێوان، کاک سروش سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئامادەبوونتان، سوپاس بۆ تەواوی هاوکارانمان. سوپاس بۆ خاتوو سۆزیش کە ئەمڕۆ لامان ئامادە بوون. دەستت خۆش بێ دووبارە. زۆر سوپاس. دەستت خۆش بێت.